دەستان خۆش. خۆشی ویستان سڵاوتان لێبێ شەوتان باش خۆشحاڵین لە بەرنمێکی تایبەت با شەوانی ڕەمەزان لە کەناڵی کورساتەوە کە شەوانی کورساتە. ئەبینە میوانی ئەوی عزیز و خۆشەویست و بە هیواین کە مانگێکی پڕخێر و بەرەکەت بۆ هەموو لایەک و تەندروستێکی باش بۆ هەمووتان و ئەم پرۆگرامە تایبەتی کورسات بە هیواین بتوانین کە پرۆگرامێک بێت جێگای چێژ بەخشی و خۆشی بێ بۆ ئێوەی عزیز و خۆشەویست و شەوانە وەکو شێوازی پرۆگرامەکە کە دانراوە چەند هونەرمەندێک و چەند کەسایەتیەک لە لامان ئامادابن و میوانە بن بۆ بەسەربردنی چەند کاتێکی خۆش و هەندێک بابەت کە قسە و باسی لەسەر بکەین و دواجاریش بتوانین خۆشیەک بۆ ئێوە بەخشین لە پرۆگرامەکە. ئەوە دیارە بۆ ئەم شێوە چەند خۆشەویستێک لە لامان ئامادەن وەک ئەبینن لەگەڵ هاوکارم دەروون. ئەم پرۆگرامەتان پێشکەشەکەین شەو باش شەو باشتر کوردەوە بەڵە خۆشەویستانی ئێمە دووبارە سڵاوتان لەبێ و مانگی ڕەمەزانتان پیرۆز بێ و بۆ هیوایی نەکە هەموو لایەکتان تەندروست باش بن. شەوانە لە کاژمێرنەوە شەوانی کورسات لەگەڵتانە بێت بە میوانداری کۆمەڵی کەسایەتی دیار کە توانیوانە لە زۆرێک لە بوارەکانە جێپەنجیان هەبێت و بتوان خزمەت بکەن و شەوانە هونەرمەندێکی دەنخۆشیش لەگەڵمان ئامادا بێت کە بتوانێت بە بەرهەوەکانی پرۆگرامەکە جوانتر بکات و ئەچین لای میوانەکانمان کە هەرێک لا بەڕێزان مامۆسا حەمالی خان کە بەڕێزیان هونەرمەندن زۆر بەخێر بێت و هەروەها کاک محەممەد مەردان کە کەسایەتی شاری سلێمانیە و هەروەها کاک هێمن حوسێن کە هونەرمەندە لەگەڵ ئەو گروپە موزیکە جوانەیە. زۆر بەخێر بێن شەوتان باش. زۆر بەخێر بێن. سوپاس بۆ ئامادەبوونتان دیارە. ئەم گروپە موزیکە بە درێژایی ئەم مانگە لەگەڵمانە بن کاکە توانا و کاکە کریڤان و کاکە نیاز و کاکە ڕاستی و کاکە ڕێباز. زۆر بەخێر بێن. سوپاس بۆ مانگە پێکەوە بینی تر بە هیوان لێمان بێزار نەبن. بەو هیواین. زۆر بەخێر بێن. زۆر بەخێر بێن. کاک حەمالی خان با لە تۆ دەست پێ بکەم. ئەڵێن بە تەمای بچی بۆ هندستان. وڵی ئاپکە بلێ وولایەکە جایە گانجا ئەوە لە پێشە با ڕەمەزان دا مسلمانانی جیان و بە تایبەتی مسلمانانی کوردستانەکەم هیوادارم مایەکی پڕخێر و بەرەکەت بێ و ئاستی بگەڕێتەوە بۆ کوردستان و هیواداریشم کورد یەک ڕێگا و یەک دەنگ بێ لە بەغا و لە هەموو ناوچەکانی دنیا بۆ ئەوی کە بگەین بە ئەو ئاواتەی کە ئەمانەوێت کە هەموو میلەتی کورداوەکە ئەمە دوو بۆ هندستان ئەلبەتە بەداخەوە من ئەو کاتە عێراق هەموو تارەخانەکانی داخزە بۆە زووتر بچوومایە بەڵێ لە کورتە فلیمەکە بە ناونشانی جەلادی خەونەکان من ڕۆڵێکی دوو ڕۆڵم هەیە یەکیان هەم جەلادم یەکیان هەم قوربانی جا هەردوو ڕۆڵەکە دوو کەسایەتی زۆر جیاوازن بەڕاستی ئەکتەری تۆزێک پرۆفیشنال و شتێویز ئیشەکە ئیشێکی زۆر جوانە دەرهێنانی دەرێۆش عومەرە لە بۆمبای لە گریت مەسج ئینتەرناشنال فیلم فێستیڤاڵ جایزەی باشترین ئەکتەرم بۆ فیلمی کورت وەرگرتووە شەڵا بنازم چم لێوەری گرم و تر زانین نامان بێ لەگەڵ خۆمان ساحمانی وەڵاهی ئەبێ هەندی بزانین تۆکو من هەندی تۆم لەگەڵا بخەمم نابێ گۆرانی هندی زانی یان هەر نا ئەزانی چی من هەر بە مناڵیشە چوم یعنی بۆ فلیمی هندی بەس بەڕاستی ئەو فلیمە هندیانش لەبەر ئەوی کۆمەڵایەتی زۆر بوون زۆر تەسیریان تێکردم کۆمەڵی کارەکتەر زۆر تەسیریان تێکردم مثلەن یەکێک لەو کارەکتەرە ئیتالیانی کە زۆر تەسیری تێکردم وای کرد حەزم لە سینەما بێت جۆلیانی و جیما بوو یەکێک لەو کارەکتەرە گرنگانی کە وای کرد من مەسەلەن سینەمای هندیم خۆش بێ مانوچ کۆمار ڕاج کاپور ڕەنج دەر کۆمار یعنی ئەو ئەکتەرانی کە ئەو کاتە زۆر مەشهور بوون سونیل دۆت ئەکتەری زۆر باشیانە بۆ کاتە فلیمی زۆر چاکیشانە کرد فلیمەکانیشان ئینسانی بوون تەسیری تێکردم بۆیە پرۆفەشن کردووە پێنج شەش گۆرانیەکم دەستە خۆش کاک محەممەد ئەمێ پرسیاری ئەوە بکەم لە بەڕێستان دیارە مانگی ڕەمەزان و شەوانی زیاتر تەقسێکی دینی بەسەریا زەڵە بەڵام ئێمەی کورت و بەتایبەت لە شاری سلێمانی چۆن ئەم شەوانە لە پێشووترا گوزەر کراوە واتە خەڵک چیان کردووە بڵێ سەرەتا سوپاس بۆ کورساتی ئازیز کە ئێمە لێریا کۆک کردوێتەوە پێم خۆشە لێرەشەوە پیرۆزبایی لە موسڵمانانی دنیا بکەم ومێدم وایە ڕۆژانی داهاتوو هەروە بە فێنکی بمێنێتەوە دیارە ڕەمەزان بە پێی ئەوەی کە کەوتۆتە ساڵی کۆچیەوە
سالی کوچیش ل دوران های گوریت. بله. یعنی زور جر وایدیاتو او سال کوتوتا هایینوا. بله. که کویت هایینوا بیگمان روش دریجه بیت خلک کان شاری سلیمانی لو سردمیا مقالیان خلوزیان دما و گرمیان کردو بردویان تا سربان و سفره کی جوانیان رازان دوتو همو با دوری دانشتون چاوری اویان کردو که ملا بانگ فرمیتو او کاتا روشوکه هم بشکنن اما لحاوینه لروشانی زستانیشا روش کرتا بگو من لجوره و هموی چاوری اواکن بلام لهموی سیرتر اویا لزوریان اوان بیستوه بله سره که بدریجای او روشا آسایی بو بلانو خوراگر بون بلام که پینج دخیا حو دقیقه منه به دیار سینی و سفرک و دانشون او حو دقیقه زور لا دریجه بیتوه هر ناروه کار محمد و با اصانی ناروه باشش حو دقیقه اخیر ناروه که که من اگر بملای برزد دوباره مانگی رمضان پیروز بلتو لهمو لایک الیسته بچه و سرقالی جگل کار هنری کان بینین که اصلا کاری نویت ها یا خود سلام تو درون خان سلام بو که کردی عزیز سلام زور بو تایبتم بو که عملی خانی کاگا محمد عزیز که راسی میجوی چی دیرین زور زور جوانی هنی لبواری سینما و لبواری درامایا سلام بو هاوریانی تیپ و موزیک و سلام زور زور تایبتم بو هاوریانی پشتی کامیرمن پشتی دنگو پشتی روناکی و پشتی دیوکار چاوی یکی کم ماشکم زور سپاس رمضان فیروز اکم لهمو گلی کرد لهمو مسلمانم بتایبتی کردزانی عزیز هیوادارم ام مانگا بجدی وجدان برجسته بکری للاین بازرگانکان و للاین خلکان و للاین براسی هست وجدان بزولت و او نبی بس وشکا ببی معنا برا چای او ماچکم منش بکو کاری موزیک البته هر بردام لکاری موزیک و لستودیو بر همیشه تازش ماماده کردو انشاءالله لم زیگانه کاری ویدیو کلیپی بوکن حالا این لمانی ببوره لدوی مانی رمضان لزیش نابلاوی کنوه بناوی حالای من بو هون راوی هاری عزیزم کاک زور در کاری موزیک و دوش کردنی و بتنیش لی لین خواه موید زور باشه با هر دست پیشی پروگرام اکرش با دنگ خوشکی تو برازنی نو فرمو سفاس اکم Thank you.
دنگر خوش بیت قربان زور فاس باز من داوالا که حم علی خانه کم بسینی دست خوشی لب کی این غلط تامو چون موتا قربانی کام چون ای با آلمانی با آلمانی به تو رب نخ نزن بز آلمانی تو ریگه زنم نه با تو ریپی فلان خای من های من سلازن دیبن خای من گولن های من هلت کرلا تانک شن نالم زمانی هتلر زنم با آلمانی آلمانی تن نزن ما سعش نه دی تو پک دو لگلم زمانانه یا والله بخوی درس که لسینما پیلن مشاهدات سید کردنی فیلم یکی که لو گرینیانی که اکتری کرد به تایبتی زور پیوستید یعنی لگل خوشی سینما با همو اکتری بلام اکتری کرد ابی سعی که زور بکرد لزمانه چون زمان براستی پرینوه یعنی اصلا من بسه زمان تمثیلم کردو لسه فیلمه به فارسی تمثیلم کردو به انگلیزی تمثیلم کردو به عربیش تمثیلم کردو اما بو چی لبروی که براستی نصه کم بو هاتو الى استنبولا ای باشا همه انگلیزیه بله ابی دوره که خوشم لبر کم به انگلیزی دوره آیت دانگو تیج لبر کم به انگلیزی اینجا اکو نصه کش همه بخیر مو به انگلیزی چو کم ترکی نزن براست راست باش باش یعنی اگر سعی کی باش نکی نگیت در نشی آردوی صفری هیچیانه بیرما چی؟ با انگلیزی حوارش Oh, I love you, I kiss you, I miss you, I want to go to Istanbul to see you. Ejale, I'm Ali. Gag Mohammed, as the Blau Krawi, ya Govari Slimani esta, which I ask ya? کم گوفرم گوفری سلیمانی اوانی که به تایبت لسر شهری سلیمانی انوسریه خوی لراستی کمالک گوفر و روشنامه و اوانه لسر شهری سلیمانی هیا ایما سالنامه سلیمانی درکین سالانه لسی چواره که تایبت به شهری سلیمانی بله بپی اوی که کمالانی خلق لا تواوی شارکان زور بدل یعنی او بابتانش که بلاوی کهینا و تیگ راین تایبتن با شار سلیمانی لهمون روی که و روی لکولین و میج و شعر و اوانا تقریبا گواری شار سلیمانی هی گواری روژ سلیمانی ها بو که تایبت بو با شار سلیمانی و یک یک بلو گوار جوانانی که احمد آبلاخی و که کاوان ابو بکر دریان کرد و جگه کی تایبتی ل روزنامه گری کردیا کردوته و شهر سلیمانی و راسیه تاکوی استا کمال گوار و روزنامه لکونه و تاکوی استا تیبت بم شهر درچون و امیده کم که بردوام ای کش بدوانه بید محمد لان اکی بون مونه لشهر سلیمانی تاکو استا کاری لسر نکراب لان گوار و روزنامه کانه و یا خود بلین بتایبت او گوار و روزنامه نی کار لسر میجو و جوگرافیا و بلین زور اگل بونه کانی نیو شهر سلیمانی کن تایبت بشهر سلیمانی گواری هزار مرد هبو که اوی که بوله گوار دانس قو جوانه کن که شوینواری شهر سلیمانی دریانه کر امیده کم که اوی بکیت و سرپی خوی دوباره در پچیت اوی که بوله او گوارانی که او گوارانی بشه اوی که اکادیمی جوان خزمتی جی گواری با شوینوار و کلپوری نتوا کمان کردو هر و حال روی مجوی شوا اوی خزمتی چی باشی به شهر سلیمانی و دروبری شهر سلیمانی و تواوی ناوچکانی کردستان کرده بو بداخو او گوار رنگین و سنجینه و سا و هر وها گوار روژ سلیمانیش که هین دریا کرده ناویچی کاغ احمد عبلاخی و کاغ ابو بکر کاوان ابو بکر اوش یکی اگوله او گوارانه خوزگه اوش در بچوهایت و چوکم خزمته که تواوی با ادبی شعر و ادبیات کردی شهر سلیمانی کرده و کلگسوده که زور باشی هبو و گوارک من نیه تایبت به بمیجو که تایبت به بمیجو کردستان و به تایبتی شهر سلیمانی شهر حیات و خوشویسته کمان بداخوا امیده کم لپاش روش راب با پی مروری زمان و دنیا خوشبون و چاکبون گواره که میشویش بیت کهه و دست به بلاو کرده دستکان خوشبه که که همین پرسیاره کم لطو هیا استا زورگ لگورانی بیجان کارکن لسروی تراکیک آماده کن و ویدیو کلیپی با کن و بلایو کن و جاوز لوی که جاران هنرمندگ البومی که آماده کردو ل
سیدی که بلایی کرده و هکاری اما با چیه گرنه تو خود حضرت به ما هیه کار لسر کرده و من دوی او پینز آلبومی که بلایم کرده و استاد امی که کرده و من تاگه گرنه بلایم پرش به من شو گرنه دردی عشق بله که کاری ویدیو کلیپم با کرد حالا دم او قناعت بخوام کم کلمه دو کاری آلبوم بر راسی کاری چی آسانیه لروی پیکرنی هنرهایشی باش تکسیگی باش که بر راسی شاینی و بیتو میلودیشی باش لسر درکی لهمان کرده کاری چی موزیکی باشی بکی کاری چی تو مکرنی باشی بکی ارکی سیده یک تا گرانی یک بر راسی زاره اینجاش کب گره اینو سر اساسی که زمین سازی کاری که یا لینه مده که یا البوم یک ارکو تیسونی چی یک جا زورتری هیتا وی که گرانی یک بیا لهمان کرده تو که کاری البوم یک که براسی تو هم کاره نه توی بگشتی سرجمی بلاوکی تو کاری ویدیو کلیپ بکی کواتا بو ام کاتا بو ام سردمی که است یعنی ام بارودوخی که است هیا پیمو های کاری گرانی چی تنیا فری آیو که که هنده های چی باشو بگشتی چوارچه های گرانی و که بشوی چی پرفکت کاری بکی تا البومی باش دریکا و اگر ویدیو کلیپی چی باشوی بی پیمو های زور خیراتر کاری خوی که اگد باشی و زخیره که تو اماجی پی که چطنو خلکو بلام زور تر مینه تاو اینجا کارکلی ویا تو اگر البومی کش که البوم که بناغی چی باشی نبی پیم وای آلبوم اش نمیانه تو ای کاری هنری خویل وای بینه هنرهای چی باش موزیکی باش دنگی باش بررسی کوالیتی چی باش آن برای ما همیشه تو بررسانیتی میانه تو کاری چاق همیشه زی خویه گاتو او نیست یک بیبلی ما بلکی سر او ما وی کو نمیانه بوی من وای بینم اگه گرانی چی سینگل بله ما گذاهن آلبومی بی اگه سر تاپا و بناغی کی اساس نبی چاق نبی بررسی همیشه نمیانه دست خوش به ما خوش بچینه لای بر همه کتر اگر بکرد بسر چه فرم Chill.
دستان خوش به دنگه هر خوش به لگل تا مردم امین خوش ایستم پش که میکی ترین اولادان لگل من بم خوش ایستان دوباره سلاو تانی به لگل تا مردم امین لیا پروگرامی شانی کرسات و دریجه با پروگراما که ایم با میان داری او خوش ایستان ای که للامان آمده بونو و به هیوان که او نیوکاج میرشی که منوانم بتوانین کاتی که چیش بخش بیو عزیز ببخشین و خوش ایستان دیاره لطینی گرانی کهی که که همون که همی مقامه کهی بو که همه علی خیال بزو گرانی از درم بله دا لبروی مش پیلنی فرمو مقامه کهی من بله لگل کوب لیشا باشا بس پیش کشی کیه کهی بس او بوانه بی گرانی که من بله باشا گرانی که بس با او قسانه باشا فرمو راستی او گرانی یادگاری که خوشی ولی خوش بود تایر توتیقه او کاتی منوش لێر زەواجمان کرد و دایمە لە برمە و هەوڵم ماوە یعنی تۆزێکیش بتوانم ئێمە ئەکتەری نەتوانین تەقلید کەین بەس سەد لە سەد نایکەین ئێستا نزیک بوویتەتەوە لێی مەقامەکەیتان بۆڵێم ئێستا مە سەد لە چەنە مەوە ساحە مالی خان جان سەد لە چەنە ئەمەیان ولای نازم تری یو قرار اوشلر خانه اوخلی او سیب مکا باکا غرباز هاو کاریو کام نه چشم نیت خواب دوایم فیش مگه ای دوای کنم همی تیگه چه وزم نبین لگولی لسورا گولی للی موی لنارنجم لترونجی من بعام شرحي حالي خويان دبر دواكن بيرش وباي بيرش وباي مال وراني قود أم للدنيا تحرفان بزانم تدنيا ليك بدم هر هموی ناگا تخار کی سر رومتی لیلا آیل من وای ای گل سر چلانه بویم با پاسم ترسی بول بولانه بول بولانه با تو ای گول گولی سورم اتو دورو من معلول اتو دورو من معلول دست خوش دنگ خوش یکم هانی ها باشا من قرار نیم او کاغه من ایلی کاغه من چون بو زور سپاس پاوری جی زور باش باش ام اکتری نه روش ما پیام بخیر علی خان بس خمیش لرخانه تی کرد ولی سال سالی رازی بگی آیت راو بخوا سی دو سال هزار و دو سال سالی تری شهر خوش می خاله نه سری شلا دارم بیشتر سرکه تو من زور زور هر پاوری باش بو کاغه من یان چیتر پاوری دنگی وحی زور باش بو لای مسترنامه بخوا هم بوم نه قربانی من لشوانی تری جمله خاله هم علی بوه بررسی دوستی که هنری زور دار باشه جوگری که زور دار باشه زوکش یه دابلی جوانه بررسی نبیت مجامله اوشی که ایله حولی دا زور لحسی خاله تایر اگر چی دنگی خاله تایر بررسی نکره ما تشابه که درست کنی نکله بلا هم حسه که زور زور حولی دا لوچی و بررسی تقصیریشی نکره سرماشم دنگ خلو دنگ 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 اولای اواز گونه همی نه زور باشه دنگ خوش کاغ محمد استاوکو نوسین و بتایبد لسر شاری سلیمانی پیس بان بچیا زور لسر چلانی کی سلیمانی شد بنوسریت و بخریت رو بتایبد اگر او میجوی که هیتی راسیه سلیمانی برفراوانه یعنی
وەکو کێوی پیرەمەگرون وایە لە چۆ سێری کەی دیارە ئەنی هەر لایەکە بتەوێت ئەتوانی لەسەر شاری سلێمانی بنووسی بەڵام زیاتر بیر لەوە بکرێتەوە کە نەنووسرابێت یا بڵێن زۆشتی هەیە کۆ نەکراوەتەوە گرنگەکە ئەو شتانە کۆ بکرێتەوە و چاپ بکرێت هەوڵەکان هەیە بۆ ئەم بابەتەکە محەممەدیان تەنها ئەوەی کە تۆ بەڕێزە پێشنیارێکی وەکو کەسێک کە شارەزای لێ بڵێ وەڵای من بەڵێ هەوڵ زۆرە مەسەلەی چێک لەوانە من تەخریبان وابزانم چوار کتێبم خەریکی چوار ئامادەکردنی چوار کتێبم لەسەر شاری سلێمانی یەکێکیان سلێمانی لە ڕوانگەی هۆنراوی فۆلکلۆریەوە یەکێکیان سەیران و سەیرانگاکانی شاری سلێمانی سێهەمیان یادکردنەوەی جەژی نەورۆز لە سەرەتای دروستبوونی سلێمانیەوە تا 2018 بەڵێ تەخریبان نوکتە و ئەدەبیاتی شاری سلێمانیش نوکتەکانی شاری سلێمانی زۆر باشە نوکتەی ئەو کەسایەتی وشتە ڕاستەخینەکان یان هەر ئەوانەی کە دروستکراوە نانە ڕاستی زۆر باشە دەستەکانتان خۆشبێ کاک حەمەعالیخانی شتێکی خۆشت هەیە ویجێڕیتۆ لە پرۆڤەیا بێ لە کارێکی هونەریا بێت تووشی بووبێتن دیارە شتتان زۆر ڕوبەڕۆ بێتەوە لە ڕۆژمێری شارێک زۆر هیلاگم بەڕاستی یعنی نزیکی 12 شەو بوو لە بدایەتەوە تەسویرمانە کرد بەڵێ من مەشهەدێکم ما بوو ئیتر مەشهدەکەش من و شلێری بەڵا ئەلێرا چون تۆزێک پاڵەکەم هەتا مەشهدەکەیت بەڵا مەشهدەکان حازر کرد و تیان کاکە حازری دەست بە تەسویرکەین بەڵام ژەم ئەو بەڕاستی خەوی لێکوتوە لەبانیوە هەم بە ڕژوو بووین هەم ڕەمەزان بوو هەم تۆزێک هیلاک بووین یا حەقی خۆم بخۆ وەنیە جارێکیش بەسەر کاکسیروانزانێ لە گردەلولە بەسەر ئەسپەکەەوە بم کاک جەلی و تی ڕاکە لەسەر ئەسم بەسەر ئەس بووم لەسەر ئەسپەکە دا بەزیم و ڕان کورتی ئەوە چیەکەی تم بڵێ غار دەکاتی خۆشمان کە حەماریخان حیوار هەیە بڵین چەند جارێک دووبارە و کرد بێتەوە نە لە کارەکان تا بەڵام هەر بۆت نەهات بێت تا کۆتایی ئەوە نەبووە من دەنجام نێکێکم لە ئۆکتەرانی بەڕاستی یعنی سەعیەکی زۆرەکەم لە کارەکتەرە لە دەورا یعنی ئەو دەورەکە پێمەسپێرن وازان گۆیژێن بەسەر شانمە بۆیە هەموو کونجووکە لە بەرەکانی خوێنمەوە هەوڵێم کاسمە بردەمی کامێرا ئەو مسۆرەکانمان هەموو شایەن زۆریان لەگەڵ نادرامایان کردەوە کاک سیروانەوە کاک لێرە من هەوڵێم بە کەمترین تێک یعنی ناڵم بچێتە سێ و چوار برا دەرمان هەیە گەیشتە سی و پێنج بە سێ تێک یعنی چوار تێک زیاتر ناڵم یعنی زۆر دیقەت ئیشەکەم دەستەکانە خۆش بابچینە لای کاکە هێمن یەشێک لە گرفتەکانی بە تایبەت گۆرانی بێژان بوونی کۆپیکردنی بەرهەمەکانیانە ئەمە لای تۆ چۆن ڕەنگی یاوەتەوە تا چەند گرفتە لەگەڵم بابەتەیە تۆش کۆپیکردنی بەرهەم ئەگەر بەرهەمێکی باڵین کەلتورێکی تربیێنی دروستکە یا هەر لە ناو خۆمانەگە هی یەک بەرین مەبەست چۆنە نانە مەبەستمەوەی کە تۆ بەرهەمێک بڵاوەکەیتەوە لەباتی ئەو نوسخە ئەسڵی خۆت مەسەن کۆپی بە شێوازێکی تر بازاڕی پێواکرێن خۆی بڕوا ناکەم هیچ هونەرمەندێ لە لای خۆمەند سوودمەند ببێ لە کۆپی نوسخەیەکی ئۆرجینناڵی خۆی تایە سە بڕوا ناکەم لەبەروی ئەوەی بە کۆپیەکە ڕۆشتووە بڕوانەکەم ئۆرجینناڵەکە ڕۆشت بێ هەرچەند وەکو وای خەڵکەکە بە ڕاستی ێستا فەرقی زۆر زۆرە تا پێشووتر بەڵام هەر یەشتا لەبەروی بەیاسایەک نەکراوە تا ئێسا نەبووتە کولتورێک لە لایەمە نوسخەیەکی ئۆرجینناڵ لە بازار ئەوەی خەڵکی پەرۆشی بێ زیاتر کۆپیەکە ئەحتیممال لە هەنێ جار بەداخەوە ناڵم هەموو سنتەرەکان بەڵام لە هەنێ سنتەر گرفتەکان پێم وایە لە لای خۆیانێ لە پاڵ نوسخە ئەسڵەکەی سێرەی نوسخەیەکی کۆپیش دروست کراوە حکمی سارەکەی کە کەمتریەکە احتمال لە بژێوی گەنجێک بە تایبەتی لەبەر گەنجێک زیاترم ڕۆ پڕایەتەوە کە ئەلبومێ بکڕێ بەڕاستی زەحمەتەن ئەلبومێک لە بە 500 نەر لەم کاتێک لەکە هەمان کاتەکە بە 500 نەر نوسخە کۆپیەکەی بێ بەڵام لێرە ئیتر حەقە سنتەرەکەش حاڵی بژێوی خەڵکەکە تێبگامەیەک دووش لە هەمان کاتە خەڵکەکەش کڕێرەکەش کاتی ئەلبومێکە کڕی تێبگا نوسخەیەکی ئۆرجینناڵ بەڕاستی بە ئاسانی دروست نەبووە جگە لە ماندووبوونی هونەرمەندەکەم ئەلبوما کە بە نوسخەی ئۆرجینناڵی کڕی ئەمرێکی باشە مێنێتەوە لەلات لە هەمان کاتە تایتڵ و ئەو
پروگرامی کلا کار هنری کار کرده و به همون چوارچی وکی اما همونی به همون شیوه برداشت کرده ولی کار که تو توی لیتی بگی ارشیفی که همیشه با میجو تو توی بیخوینی تو از منی ام کار بزنی چون درست بود اما براسی کاری به آسانی دستان خوشه که که من باشه لگلوشا بلین تو را کمالایتی کن تاشن از آسان کاری کن با هنرمندان بایی بشه وی که برچاو زور خیراتر با نو تو لسرطه پروگرام اماجو با کر که لسته و نزورگ لهنرمندان یک برهم اماده کن و دواتر کنه ویدیو کلیپ و بلاوی اکنو تاشن تو را کمالایتی کن آسان کاری با هنرمندان کتو خیراتر برهمکانی همچه تناو خلقه کاریگریشی باش و رزو خویه براسی زور هر برهم اگه ما وایلیاتو ایسا براسی که لگل کنالکانه که کاریشانی اینو بلاوی کنوه لگل اوه براسی هول یومانه چون لری سوشیال میدیا و بتوان اینستاگرام بلاو کنوه بطیبتی یوتیوب فیسبوک اما پیم اوه کاریگری که ایشی زیاده چون هر هنرمند یک پیم اوه لأکاونتی خواه که 5000 قبوله اگه زیادتر نبیه کمتر نیا که واتا تو 5000 بینر 5000 جوگر کلکات یک کارکت بلاو کرده تو اگر جو لدیر رکشی بده لبرهما که اما خوی آشنا بونه که راستا همو کس فریا نکه بود دانشه با دیاری تلیفزونو باری جیان و باری مشغالتی خوی پیام آید دوری چی زور زور باش و کاری هری هیا هرچنه هنجا حق فوتی ها و دنیا حقی نرمندان زور کوپی رای دینی ها بابلی تو با آسانی بلاو کرده تو بلا مگر بو گاننی دی دو جوز که خلقه بی پیام آید کار آسانی جی باشا زور باش کاری باشتر و کاری جوانتر پیام خوشب چین لای بر هم اکتردان اگر آماده بن فرمان Set the club in the game, mail over me.
دنگه هر خوش دنگه هر خوش دنگه هر خوش قربان سپاس که حم علی خان تاسه چند کاری هنری بجداری و کردو زورن ازانی چنه با آره والله زورن عمله هفته و شش و هفته و چوار اولا سر شانه بس هفته و چوار و هفته و پینس چوار ده سال و پانزه سال ملدوی هفته و شش چون ما معهدی فنون جمیلی بغا یک سال مسرح مخوین ایتر براستی برادر این زور لم عجز بون چون ما قسمی سینما هیچ عملی نبو ایم روژگل روژامن سینما من هبیه بله من زور هیواتم بو حزم لیو لسینما بخوینم لرشتی سینما بخوینم ایتر من بحکمی کاوی آسنگر و اوکو اکتر اگلنا و گررکا او خزم من پورک مهی لبغا و تی اکتر من هی لبغا لما حدی فنون خوین توش بو نای بخوینی براسی من او کاتا تصور ناکر روشی لرشان من بسم سینما بخوینم بله تصور ما کرد من بسم بو بغا بو اکتری مشتی که زور چاکا يعني اكيد انسانك مثلا تولد ديكو بيبو قزايق لقزايق وبيبو شارق لشارق شوبتي بو بايتخت هميشه بايتخت روشن بيدي وثقافته يعني خويندن واواني زور تربي لا ديك يا ناحيه بويا يتر بريار ما سم بو بغا رحمة بلا قل سيد كريمة لا كومالي هنر يكتريما بيني كومالي هنر يجي كردي أوكار من عربیش نازنی، با کت ماوش لونک پیم پیا کنی. آنو که که لازم بود شوند. ایتر راستی سعی کی باشم کرد که تو آن فری عربی بم عربی کی باش. دوایش پروفسوری که آمریکی هات بو شانو صالی یک کمم. مثل دوای آمدم شما سینما. و تیان آن پروفسوره زور زیرا که اش حبیش دی مهم تقدیم کی. ولی من اجمالا سعی که انگلیسی مبو خیره با پلر شو شما لایو تو ماما هاملت او مقطعيه كم هيك تو بي اور نوت تو بي زور مشهوره بومب نسرو برونانسيشن تلفظي شو نازاني بس وتم لبريا كم او او نسيبي كبوم نسي ودو اي بكردي لبرم كي انجليزي كم زور باس نو بنا بلا تقديم كرمه شدك شكلا ام بوليا تبريار ما في انجليزي في فارسي تكا ام اكتري ام دورو بريم او لاتي تركيا او لاتي ايران او انگلیسی از زور ضرورت تو جسری که پیا پری تو بو همون لاته کنید بای حال ما سعی زور کم سعی چاکه کنید و درتونه کی باتی درتون که هم علی خان لگل ام چانسانه و لگل ام بلین حزی خوتا اگر هاتو بون نم چانسد بون نرخصا لسینما بخوینید یا خود لشانو اکتر اکی شانوی باشه بون بیش گلو حسا کر بلین لچه بوارک ترا خود تاقی کتو لچه بوارک تری والله این نانوه اکی باشه بون چکه باکم نانوه او برا اتر اما سیم خواه و کردو یاشا لعبوم یا وسا بوم او کات او بو یعنی ایشی کی ایشی جوانی شد دامن باکشم زور خوشیز پیوکی زور تاک بو و رحمه بی زور جاریش بقسیم نار مثلا تی بچو زراعا چون فندم خوین و تی دانی شو بخو چون مدر رو بوم با پیش مرگا یعنی تقاشتی شر روشتم نکردو من خریکی شانو بوم لیو خریکی فیلم یک بوم بنای روخندیل با کامرا که یه روخان اینجا ایتر ما بسم لو بو دایو تی لسلیمانی زن بینا چون لو لیر جنمان ناکرش تی کنی وقت صف کی؟ ولی از این چون چشکه و بون باقم زور خوشه ایز و رحمه به امری خواهی که لم نالی و هلا شر سالی مومن لگل یا شر لعبون بانی هم زو سعال دو شوی بردم لسر تنو رکا خود متا و ساحت و واحد زورم خوشه ایز محبتی که زورم بایه و بلا هم که هات سر مواقفه کن من توزه این بوم جرپنو متمرد و اوم یاخی بوم زور در وقت هم ناکل چکه زاریشان داری که گورو بس میان مو بدون من با صندل لیانه هر روزی هم بله بله هرمو هر آنو بله بله هرمو یعنی چشم بوم اون تو زک او یا خیبونم دوری ها بوله درست کدنی کارکتری حمالی زور باشا کاغ محمد مردان استا استی چلاک ادب یکان لشاری سلیمانیا لچه استی که با تایبت کور شعری و کور رکانی تایبت بخیرن و شعری کان و نو سین لمباری و لچه استی که لراسیا تو بو پیه اونا زنیاری دیل سر سلیمانی و بردام سر خالی بو زیادر پرسیارکانی شهری سلیمانی بر رو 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 خوش بختانه ماوی که زوره یکی تی نوسرانی کرلقی سلیمانی بله رو جانی شما هنده جاری سه شمان کوری ادبیه گرن اما مای شانازیه بله هر وها
سنتری هنه ل سنتری سرا و آوج آبینم کار رو هنی ادب ادبیات گرین آوج اشتیکی باشه و روزانه آبینید بلین هنی پیشانگا و آوانه برداوم لام کاتو ظروف هنیا براسی اتوانم بلیم جمجوله کی زور باشی ادبی ل شاری سلیمانیا هیا زور باشه. پیوسته که بریوی زیادتری پی بدرید لامودو؟ بدل نیایی و. یعنی چنین بیاخی پی بی چنین لگل او بارانا سرقالبن یشته هر کم و سلیمانی بپی اوی که نگوی کنم در او شهری روشن بیری. بله. سلیمانی با خوی هر شهری روشن بیری با. هر شهری که یکم من دائما تو مشاری که یاخیه با هیچ دستمون نگید. یعنی شارک دائما افراندن و داهنان و خلقاندن و ام جورشتانا دائما برو پیش و اراو و بردوامش قصه خوشی و بکنینی لینا برد دستگان تان خوش بسر کوتو بند دستان خوش بند دوباره سواز با آمده بون تان و سواز تانه که اینکه پروگرامه که تان جوانتر و رازاواتر کرد به تایبت زور برزان کاک حما علی خان و کاک محمد مردان و کاک من و هر و هوریانی میوزیکیش دوباره سپاس تانه که دستان خوش بیه با ایوان سفرکت با خوش بکی تو و خلاته چی باش با دست بینی تو ایشالله نه هانیم با دست میانا و تاو تاو با آه زور برسر که تو دوباره بخیر بین سیلوان و کاک لیر و برادرانی پشت کامیرا و دیکور و ایناره و دستان خوش بیه زور باشه دستان خوش بیه زور سپاس تانه که این خوش ایستان دیاره با گرانی چی که همون حسین کتایی با برنامه امشو مانه هنین و دو با دوی برنامه شوانی کورسا دیاره کجمر ده بویانزا برنامه دیاری کورسا پیش کشه کرد و توان لرگه تلفون و پیونتی بکنو و سود ورگرن لخلات کانیان با گرانی که که همون کتایین که تک خوش با همون لایکتان که تک خوش با همون لایکتان و مالتان آدان به برمو که همون کنده
Yarın var.